دەستور گۆڕانکاری تدا بکرێتەوە موار بکرێتەوە. منای خوای گەورە میهرەبان بە خێراتنی میوانە بە ڕێزەکان تەکەم سڵاو بۆ جەماوەری بە شەرەفی خەڵکی کوردستان، سڵاو بۆ هێزی پێشمەرگەی کوردستان. ڕاستیدا سەبارەت بە پرۆژەی چاکسازی بە ڕێزان عبادی دوو ڕەهەندی هەیە. ڕەهەندێکیان پەیوەندی بە دەستوورەوە هەیە کە یەک گەورەترین یاسای وڵاتە و سترەکچەرەکانی هەموو وڵاتی لەسەر ڕاوەستاوە. ڕەهەندێکیشیان پێویستی بە هەندی ئیسلاحاتی ئیداری و سیاسی و وەزیفیەوە هەیە، هەروەها مالی. ئەو ڕەهەندەی کە علاقەی بە ئیسلاحاتی ئیداری و مالی و ئەوانە هەیە، سیاسی هەیە، تا حەدێکی زۆر بۆی دەچێتە سەر. بەڵام ڕەهەندە دەستوورییەکە گواتە گۆڕانکاری لە دەخە دەستوورییەکان کارێکی زۆر زۆر ئەستەمە. لە ڕەهەندە دەستوورییەکەەوە دەستی پێکەم، یعنی تۆ ئەگەر تەمەشای مادەی تو دوو مادە هەیە لە دەستوری عێراقیە، باسی هەمارکردنەوەی دەستوورەکە، باسی ڕێکەکانی پێداچوونەوە بە دەستوورەکە، مادەی 126 لەگەڵ مادەی 142. تەبعاً مادەی 126 جارێک کارپی ناکرێت، چونکە ئیشکردن بە مادەی 126 تەجید کراوە هەتاوەکو مادەی 142 کاری پێ نەکرێت، چونکە مادەی 142 مادەیەکی ئینتیقالیە. لە مادەی 142 باس لەوە دەکات دەکرێت، بەڵکو نەک دەکرێت، ئیلزامی کردووە، چونکە داواکاری سونەکان بوو، ئیلزامی کردووە کە پەرلەمان لە سەرەتای کۆبوونەوەکانیە فی بدایات جلساتی بە عەرەبی نووسەوە لە سەرەتای کۆبوونەوەکانیە، لجنەیەک پێک دێنێت لە هەموو لایەنە سیاسیەکان. ئەم لجنەیە راپۆرتێک پێشکەشەکە بۆ سەبارەت بەو مادانەی کە پێویستە هەموار بکرێتەوە، کە زەروریە هەموار بکرێتەوە. دواتر ئەنجومەنی نوێنەران بە زۆرینە دەنگی لەسەردەدا، دوایی کە بە زۆرینە دەنگی لەسەردا لە ماوەی دوو مانگ لەو ڕۆژەوە کە دەنگی لەسەردراوە دەخرێتە بەردەست خەڵک بۆ ڕاپرسی. دواتر ئەگەر زۆرینەی خەڵک لەسەری ڕازی بوو، دوو لەسەر سێ پارێزگا ڕەفزی نەکردەوە، ئەو وەختە دەچێتە بواری جێبەجێکردن و نەشرەکرێت لە وەقایع عێراقی و جێبەجێ دەکرێت. بەڵام ئەمە مادەیەکی یعنی ئیشکردن لەسەر ئەم مادە ئێستا زۆر پێکەنیناوەیە و ئفلام کارتون وایە. ئەزانی بۆ چونکە ئەم مادەیە، مادەی 142 لەسەر داخوازی سونەکان لە ساڵی 2005 هاتەکایەوە، کاتی نووسینەوەی دەستوور باس لەوە دەکات، دەڵێ ئەنجومەنی نوێنەران لە سەرەتای جەلسەکانی خۆیە، لە سەرەتای دانیشتنەکانی خۆیە، واتە ئەبوایە لە چوارمانگی یەکەم، ئەڵێ لە سەرەتای دانیشتنەکانی خۆیە لە چوارمانگی یەکەم ئەبێ راپۆرتەکە حازر کە، یعنی ئەگەر گریمان سەرەتاگان بە ساڵی یەکەمیش حساب کە، یعنی دەبوایە ئەمە لە 2006 تەواو بایە، ئێستا ئەمە لە 2015 تازە بازە جێبەجێکردنی مادەی 142 ەکەین. پرسیارەکە زۆر زۆر ینی سەیرە، یعنی بۆ ئێستا باس لە گۆڕانکاری لە دەستوور ئەکرێ ئیلا ئەو یەک تەفسیری هەیە، ئەویش ئەوەیە ئێستا خازاجی شیعەگانە، یعنی خۆی ئەمە مەطلەبێکی سونی بۆ وای هەر لە 2015 لە ماوەی چوار مانگە، بەڵام ئەمە نەکرا بۆیە کە ئێستا ئەکرێ لەبەرەوە ئێستا قازاجی شیعەگانە. ئەزانی ئەمریکا هەم چاکسازیەکەی لە بواری دەستور ئەو پرۆژەیە کە پێشکەشی کردو، هەم لە بواری ئیداری و سیاسی و ئێمالیدا، یعنی ئەمە بەس قازاجی شیعەگانی تایە. خۆی شتێکی جوانە، یعنی ئەمە بە دەستخۆشی لێ بکەین لەبەرەوەی بە حسابی خۆی ئیسلاحاتەکە لایەنی باشیشی تایە، مەسەلەن کەمکردنەوەی ڕاتبی پەرلەمانتار و وەزیر و پلە تایبەتەکان و هەروەها گرتنی گەندەڵکاران و مانە هەموو شتی جوانە، یعنی ئەبێ دەستخۆشی لێ بکەین. بەڵام ڕەهەندێکی سیاسی هەیە، ئەو ڕەهەندە سیاسیەکە خۆی لەوە بینێتەوە کە هیچ مەعنایەک نەماوە و ناژمێنێ بۆ دەوڵەتی عێراقی. خوار دەبێ واش بکا، زانی هەم عەبادی و هەم ئەوانەی بەدوای عەبادیشن وا تێگەیشتوون، واقعەکەش وایە کە عێراق نەماوە کاکە. مادام عێراق نەماوە، خوابی حکومڕانیەک بکەن ئەوان، حکومڕانیەکی تەندروست. بۆیە ئەمە زەربەیەکی گەورەیە لە سوننە ئەدرێ و لە کوردیش ئەدرێ، حەقی خۆشیانە. ئەوان بیرەکەنەوە لەوەی کە عێراق ئیدارە بکەن، عێراق بەم شێوازە ئیدارە ناکرێ، چونکە کورد و سنەش دەبێ بخۆیان خەمی خۆیان بخۆن وەکو دەوڵەتێک، وەکو شتێک حەلێک بخۆیان بدۆزن، چونکە لە بیرت نەچێ. ئێستا بەس دەستگا سەربەخۆیەکان 18 دەستگای سەربەخۆی ئەبایە تەعین بکرابایە لەم ڕۆژانە بە دەرەجەی وەزیر، بەم قەرارەی خۆیە کە ئەنجومەنی نوێنەران و سەرۆکایەتی کۆمارش لەسەری ڕازی بوون و پێشوازیان کرد، هەر 18ەی خۆی دایدەنا، دەرەجە خاسەکان، پلە تایبەتەکان، وەکیل وەزیرەکان هەر هەمووی حەسم کراوە، خۆی دایدەنا. ئەڵێ لەسەر ئاساسی کەفاوە و ئیختصاص داینم، چ جهەتێکیش تەقدیری کەفاوە و ئیختصاصەکە؟ هەر عەبادی بۆ خۆی جێت تەقدیری ئەوە دەکات. بەڵێ کاک سیروان، بەڕێز باس دەکەی کەم پرۆژە چاکسازیە یاخود هەمواری دەستور بەس لە بەرژەوەندی شیعەکاندا، یانی دەکرێت پێم بڵێ یانی بۆچی مەسەلەن پرۆژە چاکسازیە بەشێکی بۆشی بۆچی دژی کوردە، بۆچی دژی سونەیە؟ ئەزانی چۆن ئێمە ئەبێ تێبگەین مەسەلەکە، یعنی لای ئەو مهم نییە دژی کێیە، یعنی ئۆتۆماتیکیەن کە کارێک ئەکرێ موبادەرەی شیعە بێ لە عێراق، ئەکید سەرنجام قازاجی کوردی تیا نیە، سەرنجام قازاجی سونەی تیا نیە. یعنی ئەزانی تۆ باس لە دەوڵەتێکی موەسەسات ناکەی، تۆ باس لە دیوەخانێک ئەکەی، باس لە کۆمەڵە عیسابە ئەکەی بەڕاستی، یعنی
انجاب شتيغي في وتر الدستور ودولته دولتي مواطنه ودولتي اساسا معنى هيك وجودينيه للعراق ما في بويه لبروي امانيك اكري است للعراق تو اوتوماتيكيا نشاوري وبك كي قال برجونديه ودا بلا سباستك يعني تبتو معادلات ونما وك دولتي قانونيه يا دولتي مؤسسات اجتماعيه ودستور جيب جكري وانا من بوت من نمونه زور بسيط بوت باسكر وتم ماده 142 مطلبي السني بو ابو على صالي كامل معوي شوار معنا مطلب جيب جكرا با بلا سباستك بلا منياك دبروي او كاتا غيرها بكرابا لا قازاجي سنغان بلا سباستا بلا ميستاي كان بلا ولا قازاجي خويا انا قازاجي سنغان تاني تشك سنغان ضعيفا